باس لە پەروەردەی یاسایی ئەکەین بۆ مناڵ. دەستپێک باس لە پەروەردەی یاسایی ئەکەین بزانین چییە و هەروەها پێویستەکە بە چ شێوازێک مناڵ لەو خاڵانە ئاگادار بکرێتەوە کە پێویستە شارەزاییان لەسەری هەبێ، واتە پەیوەندیەکی تەواوی بە مافەکانی خۆیانەوە هەیە و هەروەها لەگەڵیشیا بە شێوازێکی یاسایی بێ. ئەو بنەمایانە چین کە پێویستە مناڵیان لەسەر ڕابهێنرێ بۆ ئەوەی کە شارەزا بن لەم بابەتەدا، و هەروەها باسێکیش لەوە ئەکەین کە چۆنی بەدەر لە مناڵان دایکان و باوکانیش لە ماڵەکانی خۆیانەوە شارەزا بن لەم بابەتە، واتە بە چ شێوازێک هۆشیارکردنەوەکە بڵاو بکرێتەوە کە تاوەکو تاک بە تاکی کۆمەڵگە ئاگاداری پەروەردەی یاسایی بن. لەسەر ئەم بابەتە گفتوگۆی چڕوپڕەکەین بە میوانداری بەڕێز مامۆستا مەحمود باجەلان کە بەڕێزیان سەرپەرشتیاری پەروەردەین و لەگەڵمان ئامادەیە. مامۆستا گیان سڵاو لە بێ. زۆر سوپاستان ئەکەین، زۆر سوپاس بۆ ئێوە بەڕێز. زۆر سوپاستان. مامۆستا دەستپێک هەر با باسێک لە پەروەردەی یاسایی بکەین، کە ئەڵێین پەروەردەی یاسایی بۆ مناڵ مەبەستمان لێی چییە؟ بەڵێ زۆر سوپاس بۆ ئێوەی بەڕێز، بەیانی باش لە بینەران و هەموو هاوڵاتیان. بەڕاستی پەروەردەی یاسایی کە ئێمە ئەڵێین یاسا خۆی ژیان خۆی سیستەمە، هەموو ئەو ڕەفتارانەی کە مرۆڤ لە ژیانی ڕۆژانەیە ئەنجامی ئەدات بە گوێرەی کلتورێک ئەنجامی ئەدات، ئەم کلتورە لە خێزانێکەوە بۆ خێزانێکی تر، لە ناوەندێکی تیا ژیاو بۆ ژیانێکی تر ئەگۆڕێت، بەڵام یاسا یەت جۆرێک لە با بڵێین هەموارکردنی ئەو جۆرە ڕەفتارە یاخود چ جۆرە ڕەفتارێک ئیجابیە یاخود کامیان سلبیە، کامیان ڕێگری لێ بکرێ، کامیان بەردەوام پێ بکرێ کۆنترۆڵ ئەکا. کەواتە پەروەردەی یاسایی بریتیە لە ئەو ڕێوشوێنانەی کە ڕەفتاری تاک بە ئاڕاستەیەکی ئیجابی و بە ئاڕاستەیەکی بنیادنەرانە کۆنترۆڵ ئەکا بۆ ئەوەی کە ژیان بە شێوازێکی ئەو سیستەمەی کە ژیانی لەسەر پێک بە شێوازێکی باش و گونجاو بەڕێوە بچێت. باش. لە قۆناغەکانی بنەڕەتی ئێمە هەمانە مامۆستا ئەم پەروەردەی یاساییە بۆ خوێندکار و منداڵ؟ بە شێوازی ڕاستەوخۆ نەخێر، بەڵام بە شێوازی ناڕاستەوخۆ لەناو پڕۆگرامەکانا کاری لەسەر کراوە. بۆ نموونە ئێمە پەروەردەی مەدەنیمان هەیە کە پێشتر هەبوو، ئێستە بەها کۆمەڵایەتییەکانمان هەیە. لەناو ئەم بەها کۆمەڵایەتییانە بێگومان یاسا هێت کۆنترۆڵی ڕەفتارەکە. بۆ کۆنترۆڵکردنی ڕەفتارە لە بەها کۆمەڵایەتییەکانە کار لەسەر ئەو بنەڕەتە ڕەفتارییانە ئەکا کە پێویستە وەکو بنەمایەکی ڕەفتاری، وەکو کارامەیی ڕەفتاری لە تاکەکانە بەرجەستە بکرێ. ئەمە وەکو پڕۆگرام. بەڵام لە ڕاستییا ئێمە ئەگەر بمانەوێت پەروەردەیەکی یاسایی دروست بۆ تاک بەرجەستە بکەین لە ساتی لەدایکبوونەوە دەست پێ ئەکا. چونکە ڕێکخستنی ژیانی تاک بە تایبەتی لە ناو خێزانە بە گوێرەی بەرنامەیەکی بنیادنراو، بە گوێرەی تێگەیشتن لەسەر ئەو ڕێوشوێنانەی کە مرۆڤ لە سنوورێکی دیاریکراوی خێزانە ئەنجامی ئەیا، جۆرێک لە تێگەیشتنی یاسایی لە لای تاکا دروست دەکا کە مرۆڤ تا چ سنوورێک ئەتوانێت کار بکات، تا چ سنوورێک ئەتوانێت بڵێت، تا چ سنوورێک ئەتوانێت ڕەفتارەکانی فراوان بکات، جوڵەکانی فراوان بکات. ئەگەر ئێمە هاتوو بە شێوازێکی پۆزەتیڤی پەروەردەیانە هەر لە ناو خێزانەوە گرنگی درا بەم جۆرە ڕەفتارانە و کۆنترۆڵ کرا، بێگومان ئەم هەستە لە لای تاکە دروست ئەبێت. ئەمیش بە چەند شێوازێک ئەبێت لە ناو خێزانە. تەبعەن بە گوێرەی ئەو تیۆرانەی کە دانراون بۆ ئەوەی کە ئێمە ڕەفتارەکانی تاک کۆنترۆڵ بکەین، هەندێکیان بە گوێرەی ساتەکانی تەمەنی ئادەمیزاد ئەگۆڕێ. بۆ نموونە لە ساتی لەدایکبوونەوە تاوەکو 2 ساڵ بە سیستەمکردنی ژیانی مناڵ بەوەی کە لە کاتی پێویستە بە دەمەوچوونی هەبێ و لە کاتی پێویستە خواردنی بدرێتێ و لە کاتی پێویستە بنوێ، ئەمە جۆرێک لە پەیڕەوکردنی یاسایە. لەبەر ئەوەی کە یاساکان وردە وردە تەشەنە ئەکەن کە یەتە ناو کۆمەڵگاوە، بەداخەوە ئەو کولتوورەی کە لە ناو کۆمەڵگای ئێمەدا هەیە وەکو پەروەردەی یاسایی نەبووە بە کلتور، تەنها لە شێوازێکی زارەکی و پێدانە ماوە، ڕۆتینیاتە ماوەتەوە. ئەم جۆرە ڕۆتینیاتە بۆچی کاریگەری نەبووە لە پەروەردەی یاسایی ئێمەدا کە وای کردووە لە ناوەندەکانی خوێندنیشا پڕۆگرامەکانیش ڕۆڵی پەروەردەی یاسایی ئەوتۆ نەگێڕن، لەبەرئەوەی لە کلتوری بیرکردنەوەی تاکەکانی ئێمەیە. هەندێ کات ئەوە بووە بە کلتور کە سەرپێچی کردنی یاسا زیرەکی و بەڵێن ئەو لایەنە بێت کە زیاتر هەستی پێ ئەکرێ. ئەم بۆچوونە کاتێک کە خێزان بە شێوازێکی ڕاستەوخۆ یاخود ناڕاستەوخۆ لە لایەن دایک و باوکەوە یاخود لە لایەن ئەندامەکانی خێزانەوە کاری لەسەر ئەکرێت و ئەوترێت و چالاکیەکانی پێ ئەنجام ئەدرێت بە شێوازێکی ڕاستەخۆ یاخود ناڕاستەخۆ لە ڕەفتاری تاکە ئەچەسپێ کە سەرپێچی کردنی یاساکان ڕەنگە زیرەکی و توانست بێت. بۆیە کاتێ کە. ئەم تاکە یەتە ناو کۆمەڵگاوە، بۆ نموونە لە لە ڕێنمایەکانی هاتوچۆ لائەدا، لە ڕێنمایەکانی قوتابخانە لائەدا، لە ڕێنمایەکان، ئەم جۆرە بووە بە جۆرێک لە کلتور کە ئەبێ ئەمەیان ڕاست بکرێتەوە بەڕاستی ئێمە لە شێوازی پێدانەوە بێینە سەر شێوازی ئەوەی کە ڕەفتارەکان بە شێوازی کلتوری بگۆڕین. زۆر باشە کەواتە مامۆستا گرنگترین یاسا و ڕێنماییەکانی کە پێویستە لە مناڵییەوە فێری مناڵ بکرێ بۆ ئەوەی کە شارەزایی هەبێ لەسەری و دواجار لە گەورەبوونا گرفتی بۆ دروست نەبێ پێویستە کا چی بن؟ دوو لایەنمان هەیە، بەشێکیان ئێمە بەڕاستی پێویستە کۆنترۆڵ بکرێت، بەشێکیان پێویستە ڕەهاییەک بسپێرێ بە مناڵ بۆ ئەوەی کە مناڵ وەکو مناڵی خۆیشی تیا ئەنجام بدرێ. بۆ نموونە گرنگە ئێمە کار لەسەر ئەوە بکەین کە کاتەکانی مناڵ دابەش بکەین بۆ نموونە، بەڵام ئەم کاتانە لەبەر ئەوەی کە لەناو خێزانێکەوە بۆ خێزانێک و لە ناوەندێکەوە بۆ ناوەندێکی تر جیاوازە، نابێ بیخەینە سنوورێکی داخراوی بیرکردنەوەی واوە کە ئەم مناڵە کۆتوبەند بکرێ دەرئەنجام بێزار بێ لە پەیڕەوکردنی یاساکە. بەڵام ئەگەر هاتوو ئێمە بۆ نموونە توانیمان وا لە مناڵێ بکەین کە لە ڕێگەی ئەو ڕەفتارانەی کە دەوروبەرەکەی ئەنجامی ئەیا لە کاتێکی دیاریکراوە بنوێ، ئەم مناڵە ڕایە لەگەڵ جێبەجێکردنی ئەم ئەم جۆرە یاسایەیە کە وا تێدەگا جۆرێک لە یاسا لە ناو خێزانا هەیە کە یەتە ناو باخچەی مناڵانەوە جۆرێک یاسا و ڕێنومایی هەیە لەوێ جێبەجێکرێ کە یەتە ناو قوتابخانەوە وردە وردە لەگەڵ یاساکانا ڕایەت کە پەیڕەوکردنی ئەم یاسایانە کارێکی گرنگە بەڵام ئەگەر بێت و ئێمە جۆرە سنووردارکردنێکی ئەوتۆ بۆ مناڵ ئەنجام بەین لە ناو خێزانە بە ناوی پەیڕەوکردنی پەروەردەی یاساییەوە ڕەنگە هەندێک کات زیانێکی گەورە لە کەسیەتی مناڵ بدا بەوەی کە مناڵەکە ئازادی لەدەست ئەدا، توانستی هێزی کەسیەتی لەدەست ئەدا و توانستی خودبیرکردنەوە لەدەست ئەیا و توانستی داهێنان لە دەست خۆی ئەیا بەوەی کە ئێمە بە گوێرەی ئەو ویست و خواستانەی کە دایک و باوک هەیەتی یاخود پەروەردەکار هەیەتی هەر هەمووی بچەسپێنێ لەسەر مناڵ. کەواتە ئێمە چۆن یارمەتی مناڵێک بەین کە پەیڕەوی یاساکان بکا لە ناو خێزانەوە تا تا دایەنگە و تا باخچە بەوەی کە ئێمە کاتەکانی بۆ تەنزیم ئەکەین بەڵام جۆرێک لە ئازادی تیایە بۆ مناڵەکە کە پەیڕەوی بکا. ئێمە بەدواداچوونمان هەیە بۆ ڕەفتارەکانی مناڵەکان بەڵام لەگەڵ ئەوەشدا ئەبێ بزانین لە کوێیا دەیوەستێنین و لە کوێیا کۆنترۆڵی دەکەین و لە کوێیا پاداشتی ئەیەیتەوە و لە کوێیا جۆرێک لە سزای نەرم کە لەگەڵ مناڵا ئەنجام واتە مامۆستا تۆ مەبەستت ئەوەیە مناڵ خۆی تیا ببینێتەوە؟ یانی لەو بابەتە یاسایانەی کە تۆ باسی ئەکەی بۆ منە قسەیەکی زۆر جوانە کرد وتت هەر یاسا ڕۆتینیەکانی ژیانە تۆ ئەبێ بە یاسا دواجار لەلای منداڵ ئەبێ کاتژمێر ئەوەنە بخەوێ ئەبێ ئەوەنە هەستێ یان زۆر جار لەنێو ناوەندەکانی خوێندنا باسی داربڕینەوە بۆ منداڵ ئەکرێ دارشکاندنەوە مەترسیدارە زیانی وایە وایە خۆی ئەمە دیوێکی تری هەیە کە لە ڕووی یاساییشەوە شکانەوەی دار هەر شتێکی نایاسایی و سەرپێچییە. ئێمە لە ناو ناوەندەکانی خوێندنا ئەمانە بە بەند و مادە ئەخوێنرێ یان هەروەکو دیوێکی پەروەردەی دیارە بۆ منداڵ باس ئەکرێ؟ نەخێر وەکو وەکو پەروەردەی یاسایی بابەتێکمان نیە ناوی پەروەردەی یاسایی بێ بەڵام هەروەکو. زەرورەت نیە هەبێت؟ بەو شێوە ڕاستەوخۆیە ئێمە یەک یەک بابەتمان هەیە لێرە لە شێوازی نەزەری و شێوازی عەمەلی ئێمە ئەبێ کار لەسەر واقیع بکەین ئەو واقیعەی کە ئێسە ئێمەی تیاین بۆ نموونە زانیاری جیاوازە لە شارەزایی. ئێمە ڕەنگە بتوانین زانیاری بەین بە مناڵێک کە ئەمە بەندەکانی مافی مرۆڤە، ئەمە مافەکانی تۆیە، ئەمە ئەرکەکانتە. وەکو چۆن شۆفێرێک یاساکانی هاتوچۆ ئەزانێ، هێماکانی هاتوچۆ ئەزانێ بەڵام سەرپێچییەکە. زانیارییەکە هەیە بەڵام پەیڕەو نەکراوە. بۆچی؟ چونکە کارامەیی ئادەمیزاد لەسەر سێ خاڵ بەندە. یەکەمیان پێوترێ زانیاری. دووهەم کارامەیی سێیەم بەها ڕەفتاریەکانە. زانیاری ڕەنگە زۆربەی زۆر زانیاری هەبێت بەڵام ئایا ئەتوانێ ئەو کارامەیە زانیاریە بکات بە شارەزایی لە خۆیا؟ ئایا بەها ڕەفتاریەکانمان وا لێ کردووە کە هەر یەکە و لە سنووری تاکێتی خۆیا لە هەر شوێنێکا بێت بتوانێ ئەو بەها ڕەفتاریانە جێ بە جێ بکا بۆ نمونە شۆفێرێ پابەند بێ بە بە ڕەفتار ڕەوشتی هاتوچۆوە بە بە پاراستنی مافی ئەوانی ترەوە؟ ئەگەر ئەم تاکە تێنەگەیشتبێت لەوەی مافی کەسەکانی تر چیە و سنووری مافی ئەم چیە، بێگومان یاساکان پێشێلەکا. کەواتە کار کراوە لەسەر ئەوەی بەرجەستەکردنی بەها ڕەفتاریەکان لە مناڵە بەرجەستە بکرێ نەک ڕاستەوخۆ باس لە یاساکا بکرێ. بۆ نموونە ئەگەر ئێمە مناڵێکمان فێر کرد دادوەر بێت، یاسا ئەپارێزێ. کە مناڵێک فێر بوو سنووری دەسەڵاتی ئەو چیە، لەوە نەبەزیەنێ فێر پەیڕەوی یاسا ئەکا. کە مناڵێ فێر بوو ئازادی دەربڕین چیە، ڕێزگرتن لە بەرامبەر چیە، مافی گشت و مافی تاک چیە، بێگومان لێرە یاسا پەیڕەوەکا بە شێوازێکی ناڕاستەوخۆ. ئێمە کەواتە کار لەسەر ئەوەکەین چۆن ئەم بەها ڕەفتاریانە ڕاست بکرێتەوە، لە مناڵە بچەسپێنرێ و ئەو زانیارەی لا بکرێ بە شارەزایی. چۆن؟ ئێمە لە بەها کۆمەڵایەتیەکانا بە تایبەتی هەندێ تیۆر هەیە، تیۆری کۆمەڵایەتی پێ ئەوترێ، یەک لەوانە، تیۆری فێربوونی کۆمەڵایەتی، باندۆرا جەخت لەسەر ئەوە ئەکاتەوە کە مرۆڤ ئەو ڕەفتارانەی کە ئەیبینێ تەقلیدی ئەکاتەوە. ڕاست. ئەگەر ئێمە هاتوو لە ناو خێزانە ئەو ڕەفتارانەمان ئەنجامدا کە لایەنە پۆزەتیڤەکەی مافەکان بە مناڵ ئەناسێنێ و ئەرکەکان بە مناڵ ئەناسێنێ، ئەم مناڵە هێت ئەم ڕەفتارانە دووبارە ئەکاتەوە. کەواتە ڕەفتارە ئیجابیەکە. بابەتێکی ترمان هەیە لە تیۆرە کۆمەڵاتیەکان پێی وترێ ڕۆڵ بینینی کۆمەڵایەتی. ئێمە بۆ نمونە لە باخچەیەکی مناڵان یاخود لە دایەنگایەکا چۆن ئەتوانین ئەم بنەما یاسایانە بە مناڵ بناسێنین لە ڕێگەی ئۆپەرێتێکەوە، لە ڕێگەی شانۆنامەیەکەوە، مناڵەکە ڕۆڵی تیا ئەبینێ. مناڵەکە کە ڕۆڵی تیا ئەبینێ، هەم ئەوەی کە ڕۆڵەکە ئەبینێ و لە هەمان کاتا ئەوەیشی کە بینەری ڕۆڵەکەیە، جارێکی تر ئەم ڕەفتارانە لە خۆیا بەرجەستە ئەکاتەوە، بیر ئەکاتەوە. ئێمە ئەتوانین لە دەقە ئەدەبییەکانە، لە نووسینەکانە ئەم ئەم بنەمایانە بە مناڵ بناسێنین. بۆ نموونە لە چیرۆکێکا مناڵەکە بیر لەوە ئەکاتەوە کە یاخود لەناو چیرۆکەی وا باس کراوە مافی مافی من ئاژەڵانی پاراستوە مافی مناڵەکانی تری پاراستوە بە شێوازێکی ناڕاستەخۆ کاریگەری لەسەر ئەمە ئەبێت چونکە باندۆرا ئەڵێ هەمان ئەو پێکهاتانە وەکو وەکو ڕاگەیاندنەکان وەکو تەلەفزیۆن وەکو ئەو ئامێرانەی کە لەبەردەست مناڵە هەیە هەمان کاریگەری ناوەندە تیاژیاوەکانی کۆمەڵایەتی هەیە لەسەر مناڵ کەواتە ئەگەر هاتوو ئێمە لەم لەم ڕوانگانەوە بنەماکانی ڕەفتاری دروست لە مناڵە چەسپێنرا، بێگومان خۆی بە شێوازێکی لە شێوازەکان پەیڕەوی یاسا ئەکا. کەواتە پەیڕەوکردنی لە یاساکە پێش ئەوە ئەبێ ئێمە بەها بنە ڕەفتارێکان لە مناڵان بچەسپێنین. زۆر باشە مامۆستا کەواتە وەک ئاماژەت پێکرد ئێستا بەپێی ئەو تیۆرەی کە ئەڵێی پێویستە یاساکان لە ڕێگەی شانۆیەکەوە یا ڕۆڵبینینی مناڵەکە خۆی لە خودی شانۆکەیا لەوەیا جێی بکرێتەوە. بە هەمان شێوە هەر لە نێو ئەو شانۆیەیا ئەتوانرێ سزاکانیش جێگەی بکرێتەوە واتە سزا پیشانی مناڵ ئەدرێ لەوەی کە ئەگەر تۆ خاڵێکی زۆر زۆر گرنگە. نەتوانی یاساکە جێبەجێ بکەی ئەمەش سزاکەیەتی. خاڵێکی زۆر گرنگە هەر لە تیۆری باندۆراوە کە تیۆری فێربوونی کۆمەڵایەتی پێ ئەوترێ بۆ نمونە ئێمە گەر سێ پێڕ مناڵ بهێنین یەکێکیان ڕەفتارەکە لە بەرچاویا ئەنجام دراوە بەڵام هیچ سزایەک بۆ دەرئەنجامی ڕەفتارەکە نەدراوە ئەگەر ڕەفتارەکە سلبی بێت وە کۆمەڵێ مناڵی تر دەهێنین ڕەفتارەکە لە بەردەمی ئەنجام دراوە سلبیەکە وە سزایش دراوە وە هەندێ مناڵی تر لە ڕێگەی ئامێری تەکنەلۆجیەوە سزاکە دراوە و ڕەفتارەکەی بینەوە سزاکە دراوە کاریگەری دووبارە کردنەوەی ئەم ڕەفتارانە لەسەر مناڵەکە لەسەر یەکەم کەمترە تاوەکو دووهەم چونکە دووهەم ڕەفتارەکەی بینیوە تەقلیدی ئەکاتەوە بەڵام سزاکەیشی بینیوە کەواتە تێبینیەک لای ئەم مناڵە دروست ئەبێ کە دەرئەنجامی ئەم ڕەفتارە خۆی یاسا دەرئەنجامی کارە کەواتە گەر کارێ نەکەی یاسا ڕۆڵ نابینێ من ئەگەر کارێکی سەرپێچی نەکەم یاسا سزام نایە کەواتە ئەگەر هاتوو ئەم ئەم ڕەفتارە زۆر گرنگە خاڵێکی زۆر گرنگە کە بێت دەرئەنجامی ئەم ڕەفتارە سلبیانەیش پیشانی مناڵ بدرێ و کاری لەسەر بکرێ بۆ ئەوی تێبگا کە ئامانجی ئەم دەرئەنجامی ئەم ڕەفتارە ئەیگەیەنێ بە خاڵێک کە لە ڕەنگە سزای لێ وەربگرێت. واتە ترساندنێکی ئەرێنییە. جۆرێک پێ وترێ سزای نەرم. نەرم. کە ئەم جۆرە کە با بڵێین تێگەیشتنێک لای مناڵا دروست دەکا پێش ئەوەی ڕەفتارەکە ئەنجام با تێئەگا کە عاقیبەتێکی بەم جۆرەی ئەبێت. باشە هەموومان لەسەر ئەو کۆکین کە مامۆستا بەڕێزەکان لەیتر لە لە باخچەوە بیگرە هەتا قۆناغەکانی تری خوێندن ئەم بەها کۆمەڵایەتیانە بە منداڵ و خوێندکار ئەڵێنەوە، بەڵام خۆی چەند گرنگە کەسانی یاسایی بن ئەمانە ڕوون بکەنەوە، یانی تۆ پێت وایە لە نێو نەک تەنها یانی لە باخچەوە دواتر لە قۆناغی بنەڕەتیەوە ئەو کەسانەی کە دەرچووی بەشی یاسان ئەو جۆرە وانانە بڵێنەوە بە زمانێکی یاسایی زیاتر تۆختر؟ ڕاستە ئێمە لە ناو پەروەردەیا بنەڕەتێکی یاساییمان هەیە کە ئەوانەی دەبن بە مامۆستا پێویستە دەرچووی کۆلێژەکانی پەروەردە بن. باشە. بەڵام ئەکرێ ئێمە لە ڕوانگەی ترەوە کار لەسەر ئەم کەسە یاسایانە بکرێ ڕۆڵیان هەبێ لە ناو سیستەمی پەروەردەیا بۆ نمونە لە ڕێگەی خولی ڕاهێنانەوە بۆ مامۆستاکان کە هەمان شارەزایی بگەیەن بە مامۆستاکان یاخود لە ڕێگەی نامیلکە و گۆڤار و پێداویستی تایبەتەوە کە ئەم شارەزایانە بگرێ بە مامۆستاکان. کەواتە مامۆستاکان ئەکرێ هەمان ڕۆڵی ئەو کەسە یاسایانە ببینن بەڵام بە مەرجێک هەروەکو وتمان ئەو خودی ئەو بەها ڕەفتاریانە لە کەسێتی مامۆستاکە ڕەنگدانەوەی هەبێت. کارەساتە یان ئەگەر خولی شیاندنیان بۆ کرابێت لە ڕووی یاساییەوە وانیە؟ بەدڵنیاییەوە و ئەم خولە شیانە کاریگەری لەسەر بە بەها ڕەفتاریەکانی مامۆستا هەبێت چونکە ئێمە ئەگەر بە ڕاشکاوە لێرە بڵێین ئەگەر مامۆستایەک خۆی بڕوای بە بنەماکانی یاسا نەبێت یاخود خۆی نەتوانێت کۆنترۆڵی ئەو جۆرە ڕەفتارانە بکا کە کە دەرئەنجام بەرەو عاقیبەتێکی سلبی یاخود ئیجابی ئەبەن کەواتە لێرە تاک خۆی بەرپرسیاری یەکەمە بەرامبەر بەوەی کە چۆن ئەم پەیامانە ئەگەیەنێ. هەروەکو وتمان هەر تاکێک ئەو بنەڕەتیە ڕەفتاریانە لە خۆیا بەرجەستە نەبێ تەنها خودی زانیاری ناتوانێ بیکا بە کەسێک کە چ پەیامەکە بگەیەنێ چ پەیامەکە جێبەجێ بکا. باش. باشە مامۆستا با بێگومان دایک و باوکیش یاخ و خێزانیش بەدەر نییە لەم بابەتە، چونکە ئەگەر هاتوو مناڵەکەی شارەزای ئەم بابەتانە بوو بەڵام دایک و باوکەکە لە نێو خێزانەکە شارەزا نەبوون ڕەنگە بەریەککەوتنێک دروست ببێت و دواجار بابەتەکە سەر نەگرێ. پێویستە هۆشیارییەکان چۆن بگا بە دایک و باوک؟ یەعنی ڕاستە لە نێو ناوەندەکانی خوێندنەوە کار لەسەر ئەم بابەتە ئەکرێ، بەڵام ئەگەر دایکان و باوکان ئاگادار نەبن ڕەنگە تەواوکەرێکی باش نەبن. بۆ ئەم بابەتە پێویستە هۆشیاری چۆن بڵاو بکرێتەوە؟ ڕاستە لە ئێستایا لە پرۆسەی پەروەردەیا پرۆسەی بنیادنانی تواناکان هەیە. دوو ستاندارد ڕاستەوخۆ پەیوەندی هەیە بە کۆمەڵگای خێزانەوە، بە ناوەندی خێزانی و لەگەڵ کۆمەڵگای مەدەنی. ئەم دوانە ڕەبت کراون، پەیوەند کراون بە قوتابخانەوە. واتە ئێمە ئەتوانین ئەم پەیامانە چونکە لەو ستانداردانە ستانداردەکانی مافی مرۆڤ و مافی مناڵ و ئەوانەش بەرجەستە کراوە لە ڕێگەی کۆبوونەوەی دایکان و باوکانەوە ئەم پەیانە ئەم پەیامە بگەینێ بە خێزانەکان و لە ڕووی ڕاستکردنەوەی ئەو کولتوورە ناباوەی کە لەناو کۆمەڵگایە هەیە بەداخەوە ناجۆرە کە بە شێوازە سلبیەکەی کار لەسەر یاسا ئەکرێ سەرپێچیکردنی یاسا هەندێک کات بە باشە لە قەڵەم ئەدرێ ڕاست بکرێتەوە ئەم پەیامە ئەگا بە دایک و باوک و لە لایەکی ترەوە ئێمە لە ڕێگەی خوێندکارەکانەوە ئەتوانین ئەم پەیامە بگەین بە خێزانەکان، چونکە لە پرۆسەی بنیادنانی تواناکانا کارەکرێ لەسەر کۆمەڵگای مەدەنی، کۆمەڵگای مەدەنی بەشداریە بەشداری ئەکا لە ناو قوتابخانەدا لە ڕێگەی سیمینار و وۆرکشۆپ و ئەنجامدانی خول لە ناو قوتابخانەکانا، ئەمانە ئەم پەیامانە بگا بە قوتابی و خوێندکارەکان و دەرئەنجام قوتابی و خوێندکارەکان ئەو هۆشیاریانە لا دروست بێ کە بتوان لە ناو خێزانەکانا ئەم جۆرە کارە بکەن و بێگومان بەشی ڕاگەیاندنیش ڕۆڵێکی باشی هەیە لەوەی کە ئەم هۆشیاریانە بگەیەنرێن، بەڵام لەگەڵ هەموو ئەمانەدا لە هەمووی گرنگتر ئەوەیە کە تاک درک بە گرنگی هۆشیاری پەروەردەی یاسایی بکرێ کە ئەمە بەڕاستی بە بەردەوام کارکردن ئێمە ئەتوانین ئەم خاڵە بەرجەستە بکەین و دەرئەنجامی یاساکان بە یاسا وەڵام بدرێتەوە. بەداخەوە ڕوویەکی تری ئەم پەروەردە یاسایە چونکە ئێمە لەناو کۆمەڵگایە کارەکەین، چ مناڵ چ گەورە دەرئەنجام لەناو کۆمەڵگایە کاتێک کە تاک ئەبینێ یەکلایی کردنەوەی کێشەکان لەناو یاسایە یەکلایی نابێتەوە یاخود سزاکانی یاسا بە شێوەیەکی هاوسەنگ و بە شێوەی هەمەکی جێبەجێ ناکرێ بڕوابوون بە یاسا لاواز ئەبێت کە ئەم بڕوابوون بە یاسایە لای مامۆستایەکە لاواز بوو لای دایک و باوکێکە لاواز بوو کە پەیڕەو ناکرێ بێگومان ئەمە بە شێوەیەکی ناڕاستەوخۆ لە بەها ڕەفتاریەکانە کاریگەری لەسەر جۆری پەروەردە ئەبێ. لەوەی کە ناتوانێ ئەم پەیامە بگەیەنێ. کەواتە پەیڕەوکردنی پەروەردەی یاسایی پەیوەندی هەیە بە تاکەوە، پەیوەندی هەیە بە خێزانەوە، پەیوەندی هەیە بە ناوەندە پەروەردەیەکان و کۆمەڵگا بە شێوەیەکی گشتی پێویستە کار لەسەر ئەوە بکەن کە پەیڕەوکردنی یاسا ببێ بە کلتورێک. باشە مامۆستا محمود دواین پرسیاری منیش لەسەر ئەوە بێت یانی ئێستا گەنج هەیە خوێندنیشی تەواو کردووە لێی بپرسە بڵێ مۆزەخانەی مۆزەخانە لە کوێیە ڕەنگە سەردانی نەکردبێ بۆ نمونە بڵێ قەت ڕۆژ لە ڕۆژان چوویتە نێو دادگاوە بڵێ نەخێر. کتێبخانە لە کوێ؟ کتێبخانە لە کوێ بڵێ نەخێر. چەند گرنگە ئێمە لە نێو ناوەندەکانی خوێندن ئەو شوێنانەی کە پەیوەندیدارن بە جێبەجێکردنی یاساوە، بە جێبەجێکردنی سەروەری یاساوە، منداڵ وەکو گەشتی زانستی ببرێن بۆ ئەوێش. یانی دادگە ببێتە بەشێک لەوەی کە نەک بۆ مانای کە ڕووبەڕوو تاوانبار ببینەوە، بەڵام پرۆسەی دادگایی کردن ببینێ. ئەمە چەند گرنگە لەناو ناوەندەکانی خوێندنی ئێمە، گەشتە زانستیەکانمان وای لێ بکرێ یانی. ڕاستە. ئەتوانم بڵێم بە جۆرێک لە جۆرەکان دەستی پێکردووە، چونکە لە پرۆسەی بنیادنانی تواناکانە پرۆسەیەکی زۆر گشتگیرە، لە 25 ستاندارد پێکهاتووە، هەر ستانداردەی کار لەسەر لایەنێکی پەرەدان بە توانای تاک و بە توانای دەزگای پەروەردەی ئەدا. دیدەنیەکان هەن بۆ ئەو شوێنانە، بەڵام ڕەنگە نەبووبێ بە کلتور، چونکە ئەمیش کۆمەڵێ ڕۆتینیاتی تێ ئەکەوێ، لەبەرئەوەی کە قوتابخانەکان کاتێک کە سەردانێکەن پێویستە مۆڵەت پێدان و ڕێگە پێدانیان هەبێ، پێویستە ڕەزامەندی دایکان و باوکان وەربگیرێ، پێویستە سەلامەتی هاتوچۆ دەستەبەر بکرێ. هیوادارم کە ئەمانە جۆرێک لە ئاسانکاری تیا بکرێت و دایکان و باوکان لەوە تێبگەن کە قوتابخانەیەک ستافێک لە قوتابی و خوێندکارەکان ئەبات بۆ مۆزەخانەیەک یاخود بۆ شوێنێکی گشتی یاخود بۆ ناوەندێک کە هۆشیاری تیا فێر ببێت ڕێگە پێدانی مناڵەکانیان بکەن چونکە لە ژێر چاودێری مامۆستا و قوتابخانەیە ئەم شێوازە مەیدانیانە کاریگەری زۆر زیاترە لە شێوازە تیۆرەکەی هەروەکو باسمان کرد چونکە ڕەنگە لە ڕووی تیۆریەوە لە کتێبێکا ئەم بنەما زانیاریانە وەکو زانیاری وەربگرێ بەڵام بە شێوازێکی مەیدانی کە مناڵەکە خۆی بە بە هەموو هەستەکانیەوە بە بینینەوە بە بیستینەوە بە جوڵەوە درک بەم واقیعەکە کاریگەری زۆر باشتر ئەبێ و جیاوازی کەسەکان لە گەیاندنی پەیامەکانە جۆرێکی ترە لەوەی کە. وەک بەڕێزیش پێشتر ئاماژەت پێدا ئەگەر کەسێکی یاسایی لەناو دادگایەکە پەیامە یاساییەکان بگەیەنێ یاخود پۆلیسێکی هاتوچۆ لەناو دەزگایەکی یاخود لەناو بەڕێوەبەرێتیەکی هاتوچۆیا پەیامەکە بگەیەنێ جیاوازترە لەناو پۆلێکی خوێندنا ئەم پەیامانە بگەیەنرێت. بەڵێ. دەست و چاو خۆش بێ مامۆستا مەحمود باجەڵان سەرپەرشتیاری پەروەردەیی زۆر زۆر سوپاس بۆ وتەکانت. زۆر سوپاس بۆ ئێوەی بەڕێزیش. بەهیواین پەروەردەی یاسایی هەمیشە بچەسپێنرێت و منداڵەکان ڕابێن لەسەر هەم ڕاستە ئەوەی کە باس ئەکرێ بە قورسی نا یانی تۆ بچیتە ناو بن بەند و بڕگەکانی و بڕگەکان چۆنە و یانی زۆر جار ئێمە خۆمان خوێندکار بووین ئەمانەمان کردووە پرسیار لای خۆمان لە منداڵێکی سەرەتایە و ئەم بابەتانە ڕەنگە زۆر زۆر گرنگ نەبێت تا بزانم بڕگەکە چۆنە و مادەکە بەس ناوەڕۆکی مادەکە بزانین چیە.